لە شارەدەی ڕزگاری سەر بە باژێری کەلاری ناوەندی داری گرمیان لیژنەی ڕزگاری کۆمەڵی ئافرەتانی کوردستان بە هاوکاری ڕێکخراوی ئەحمەد بانیخێڵانی بۆ گەشەپێدانی مرۆیی خولێکی 15 ڕۆژەی درومانی بۆ ئافرەتانی بە جێماوی ئەنفال و کەسوکاری شەیدان کردەوە ئەمڕۆش لە کۆتایی خولەکەدا خەڵاتی ڕێزێنان بەسەر ئافرەتانی بەشداربی خولەکەدا دابەشکرا کۆمەڵی ئافرەتانی کوردستان لیژنەی ڕزگاری ئەمە یەکەم هەنگاوی نییە و دوایین هەنگاویشی نابێت لەم جۆرە چالاکیاندا جگە لەمە ئەم ڕێکخراوە هەندێ هەنگاوی هاویشتووە لە بارە جیاجیەکانی تردا کە چۆن پێویست بووە خزمەتی ئافرەتانی کردووە لێرەشەوە بە ناوی لیژنەی ڕزگاری کۆمەڵی ئافرەتانەوە سەری ڕێز و نەوازشمان بۆ گۆڕی هاوڕێی تێکۆشەر و سەرکردەی حزبی شیووعی کوردستان هاوڕێی ئەحمەد بانیخێڵانی دادەنێن و هەروەها سوپاسی خۆمان ئاراستەی بنەماڵە بەڕێزەکەی دەکەین کە بۆم هاوکاری ئێستا ئەم خولی خەیاتێک کە ئێوە کردانەوە چەندین ئیشی باشتیاکراوانە لە ڕاستیە پێش ئەوەی مشتەمەعەکە ئیستیفادە لێ بکات شەخصی ئەو ئافرەتەی کە بەشدارە بێت یاییشە سوودمەندە ئەتوانێتدا ئەمە پێشنیاری تر هەر پێشنیارێک لیژنەی ناوچەی ڕزگاری ئەم ڕێکخراوە ئەمە هیوادارن ئێوە جێی تیا بگرن و جێتان تیاگررت پێشنیارەکانتان چی خزمەت بە ناوچەکەەکە بە پێی ئیمکاناتی ڕێکخراوەکە بینێنەسەرەوە ئێمە وەڵامی لێگەڕێنینەوە و پێوی توانامان لە ناوچەکە چالەکانمان ئەنجامدەین. ئەندامێکی کۆمەڵی ئافرەتان لە ڕزگاری خۆشحالی خۆی دەردەبڕێ کە ماڵەکەی بۆتە جێگەیەک بۆ ئەوەی خوری جۆربەجۆری تێدا بکرێتەوە بۆ خزمەتکردنی ئافرەتان هاوکات مامۆستایەکی ڕاهێنەری خولەکەش باستەوە دەکات کە بە شێوەیەکی خۆبەخشانە توانیوێتی خزمەت بە ئافرەتان بکا بەشداربوویەکی خولەکەش نایشارێتەوە کە سوودی باشی لە خولەکە وەرگرتووە زۆر پێشم خۆشە هەموو کاتێک بێن لە ماڵی ئێمە خولی خەیاتی بکەنەوە یعنی خوێندنیش ئەکەن و لە ماڵی ئێمە دەرگامان کراوەیە بۆ هەموویان ئەم خولە دەوری سی ئافرەتە تا لە پێی توانای خۆم توانای خۆم وە کاراورد جلبڕێنم فێرکردن دوورینم فێرکردن ملیوانم فێرکردن تر ئەوەی لە قیاسیان ئەگرم و ئەی بڕم و من پێخۆشحاڵم هەموو جاری ئاوهانە لە پرۆژەی ئەوە لە ئیشی ئاوا بەشداری بکەم و زۆر حەزەکەم و زۆر پێخۆشحاڵم زۆر سپاسیانەکەم و هیوادار مردم سەرکەوتو بن و زۆر سوودبەت بمولێ بەڵێ وەڵا هەموو جلێک فێر بم بدورم ڕێکخراوی ئەحمەد بانیخێڵانی بۆ گەشەپێدانی مرۆیی کەمتر لە ساڵێکە دامەزراوە ئامانجی سەرەکیە و ڕێکخراوە گەشەدانە بە توانە شاراوەکانی مرۆڤ هاوکات لە ئێستادا کاری جددی دەکابوو ئەوەی پەرە بە توانەکانی ئافرەتان بدا بۆ ئەوەی ببنە خاوەنی ئابوریەکی سربەخۆی خۆیان بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان